سلامێکی گەرم بە ئێوە هاوڕاهانی تەلەڤیزۆنی ئیسکرا بە بەرنامەیەکی تر لە بەرنامەکانی ئیسکرا هێنە خەمەتانە. ئەزیزەی لوتفیم و هاوکارم لە بەخشی فەنیە نگاری نادری هەلە دەگەمە. ئەوەڵی ماهی ئیمساڵ لە ئێرانە ئەچێ کە ئیمڕۆ بە ئەو ڕۆژە بە ڕۆژی شکستی جمهوری ئیسلامی و یەک ڕۆژێکی باشکوه و تاریخی فراموش نەشدەنی بە ئیتحاد و هاوبەستگی تەواو بەخشکەر مختلف جامعات دیل بێت. ئیمڕۆ لە بەرنامەکەمانە لە تەگ نەسەن و دینیانە دەبیری کۆمیتەی کوردستانی حزبی کۆمونیستی کارگەری ئێرانە لە تەگمانە هەست کە سپاس یەکەم بۆ ئەوەی کە لە داوەتمانی قبول کرد و لەم بەرنامە شرکت دەکات. بە خێر هاتنت پێشم نەسەن و دینیان. خێلی مەمنون. سلام عرض دەکەم لە خەمەد ئێوە و هاوڕێی نگار و بینەرانی ئەم بەرنامە. زۆر سپاس دەکەم بۆ دەعوەتەکەت. ئێمە لە ئاستانەی ڕۆژ کاریگەرە هەین و ئەم ڕۆژە گەرەکمانە لە مۆرد خصوصیاتی و مقدار سوالاتی بکەین کە خصوصیات ئەم ڕۆژە کە ئەتانی ڕۆژی کاریگەرێکی موفق بێ چۆنە؟ بەڵێ قەتئەن ئێمە وەکو من شەخسەن کە ئێستا تەجروبەی زیاتر لە چوار دەهەی مەراسم های ڕۆژی جیهانی کارگەر لە ئێران و لە کوردستانە بوومە و بینیومە و جەمبەندیمان کردووە، هەمیشە ڕۆژی جیهانی کارگەر ڕۆژێکی متەفاوت بووە لە کوردستانە. بەتەوری واقعی یەکێ لەو دەستاوەردە مهمانە کە کۆمەڵانی خەڵک دژ بە دیکتاتۆری پەلەوی بوویان و هاتنە مەیدان و بۆ ماوەی کورد لە حاکمیەتی خۆیانە لە سەرنوشتی خۆیانە دەخاڵەتیان کرد، ڕووج و هاتنە مەیدانی تعدادێکی زۆر لە کارگەران، فەعالینی کارگەری، فەعالینی جومبشهای ئیجتیماعی ژنان و لەوانە فەعالینێک کە دەستبەکار بوون کە هەموو ساڵێک ڕۆژی جیهانی کارگەر بەرگوزار بکەن. ئەمە چێهرەیەکی زۆر درەخشان و معتەبەرە لە کوردستانە بۆ ئەم دەستاوردانە. ئێمە هەمیشە شاهدین کە جەمعهای تەدارکی ڕۆژی جیهانی کارگەر بەرگوزارە بێت. ئەو ساڵ بە نەزەر من ئەم جەمعانە ئەتوانێت لە شەرایەتێکی زۆر متەفاوتتر و زۆر بادەستاوردترا تەشکیل ببێ. یەک، ئەین لە شەرایەتی ئینقلابی ژن ژیان ئازادیە کە کۆڵێک دەستاوردی ئێعترازی ئێعتساب و بەتایبەت سریشی تەقویەت و بە هەموەسڵ بوون و لە کەناربوون و ئیتحادی کۆمەڵانی خەڵکی تیا بووە، و ئەم ئیتحادە و ئەم متەحدبوونە لە ئەم ئینقلابە بە نەزەر من دەستاوردێکی زۆر مهمە و فەعالینی کارگەری، فەعالینی بەرپایی ڕۆژی جیهانی کاریگەر ئەتوانن زۆر زۆر کەڵکی لێوەر بگرن. لە عینی حاڵە لە میدیای ئیجتیماعی کە ئەتوانێت تاثیراتێکی زۆر تەعین کونەندەی لە بەرپایی شکوهمەند و پڕ لە قودرەتی ڕۆژی جیهانی کارگەرە ببێت. لە بیرمان نەچێتەوە کە ئینقلابی ژن ژیان ئازادی ئینقلابێ بوو کە کۆمەڵانی خەڵکی بە شکلی عام لە کەناریەکە دانا وەسڵی کرد و بە هەم نزیکەوە بوون و توانییان ئێعترازات و مبارزاتێکی کوبەندە لە ئێرانە ئەنجام درێ کە بوو بە ڕەمزێکی گەورە لە سەتحی دنیا. و بەم دەستاوردانە سادە نین و ئێمە توانین بۆ ئەمانە بۆ ڕۆژ جیهانی کارگەر ڕۆژێکی متەفاوت کە هەر لە ئیدامەی ئینقلابی ژن ژیان ئازادی هەیە تەبدیلی کەین بە جەشن و شادی و ڕەقس و هەڵپەڕکێ و خوێندنەوەی قەتنامە لە ڕۆژی جیهانی کارگەرە. بە نەزەر من ئەگەر ئەم کارانە بکەین، ئەم خصوصیاتە، ئەم وەزیەتە تەبدیلەوێ بە متەفاوتبوونی ڕۆژی جیهانی کارگەر، هەم لەو دەستاوردانە بۆ تەقویەتی ئیتحاد و هەمبەستگی
جامع و کوکردن ام اتحاد و همبستگیه لروجی کارگر استفاده بکی ولا عینی حالا خوانوی قطنامه رقص و جشن و شادی که روجی کارگر لواقع روجی جشن و شادی کوملانی خلقه کوملانی خلق که استر ای بینین وقت اعتصاباتک لزیادر لشست مرکزی کارگرانی نوت و صنایع پتروشیمیا لجریانا با بان بردنی دست مزدکان تا 79% و در روش به ساتعتی علی کار و معنایه که طبقه کارگر تلاش که معیشت، منزلت، شادی، رفاه، امنیتی جامعه سطحی بوات بان و ام توقعه و ام مبارزه به ضرب در شرایطی انقلابی سب کن ضرب در اهمیتی روش جهانی کارگر بکن و بم وسیله بتوانین روش جهانی کارگر متفاوت پرشور بشتاری کمالانی خلق رقص و شعادی و پلاتفورم و قطنام و امانه پر بیلم روشه لمقابلی نظامی سرمایه جمهوری اسلامیه. بله به نکات فر مهم اشاره تان کرد. بله با برگزاری او روش کاریگره که مورد نظر ایواز چه اقداماتیش لدستور کارمانه بید؟ بله زمان اولین کار او جنبونوی او فعالینه حتی اگر نتوانن لباری ملاقات حضوری او ببید که لکردستانه دیدار و ملاقات حضوری همو کسک طبیعیه یعنی جامعه او نازه خوی محکم کردوه لمقابلی ام اتحاد و همبستگی و بتایبت خوی محکم کردوه با اعتماد و باور با یکتر اتوانید فعالینی برگزاری روز جهانی کارگر اتوانن ملاقات و دیداری هم بید و قصه و راویجی خوی هم کن لسر جیگه روز جهانی کارگر که اکیدن ام توصیه اکین شارکان بید شارکان مرکزی ام انقلابی جنجیان آزادی بوا لم شارانا لشش حو مانگی رابر دوا ده ها اعتصاب مان گرتن اعتراض و مبارزه وجودی بوا اما به نظر من یکی لوانه یا ولی عینی حالا لمیدیا اجتماعی لواتساب لتلگرام لو امکانات و میدیا اجتماعی حیاتی بو ام تدارک صوباز کرد لسر مسئله قطنامه که دائما سنتی که پایدار بوا لناو مراسم های روژی جهانی کارگره قصوباز کن ایما پیشنهاد کن و توصیه کن بندهای مهمی وانزه بندی مهمی قطنامه منشوری حد اقلی که للاین بیست نهاد و تشکله وکو مهمترین رویدادی جامعه ایران و ام انقلاب منتشر بوا ولعینی حالا مواده که لقد لمنشوری جنانی پیش روا هاتوا امانه تبدیل کن با قطنامه روژی جهانی کارگر که در برگیرنده تواوی خاص و امیال و آرزوهای ام انقلابه طبقه کارگر در برگیرنده ام اعتراضات و مبارزاته که ایستا حال جریانه ولی عینی حالا به نظری من ایمه هایلا وقتی که اعتصابات که گسترده کارگری لصناعی نوت و پتروشیمی ولی جیگر تر حال جریانه روژی کارگر ببید بر روژی اعلامی حمایت لم اعتصابات لقتنامه کانا و به نظری من امشه نکته که مهمه و نکته تر اویه که ایمه لکردسانه شاهدی دیداری که پرشور و شعفنگیز و زور سمیمان و گرمی خانواده های یان بخ کردوان انقلابی جنجیان آزادین لسقز، لبوکان، لمریوان، لسنه، لمهابات، لپیرانشار، لشنوی و لطاوی او شارانه خانواده گر لگل کسوکاریان، لگل آشنایانیان اروم با دیداری یکتر چه باشتر لروژی جهانی کارگره ام تجمعاتا تبدیل به پیامی خانواده های یان بخت کردوی شورشی استا با طبقه کارگر و با روژی جهانی
كارغر هم لسطحي سراسري إيرانا وهم لسطحي بين المللية. پيامي اوان بكارغران لسطحي بين المللية اتواني تأثيراتي زور تعين كننده لسر وري اعتراض وحمايتهاي مردمي إيران وحمايتهاي بين المللية بتايبت اتحاديها وصندقها كسايتي كريكاليا كان لسطحي بين المللية ببيت. أهميتي أم تجمعات للاين خانواده يان بخ كردوانو لروجي جهاني كارغرا لاي عزيزة كان يانو لسر قبرو محل دفني اوان بنظر من زور معنيكي بين المللي هيا لباري بين المللي وتأثيراتي هيا وإكيت اللو توسيان وآهما إيكين ولعيني حالا داوامان لكوملاني خلقا لشاركاني كردسانا لم تجمعاتا باش داريب كان وبشيوه هاي جورا وجور لروج پیش روج جاني كارگرو بروشن كردن آگر رقص شادي هل پركي سما و شادية كي زور لميدان كاني شارا لمحلاتا برو پیشوازي روج جاني كارگر بروين ولروج كارگرا تجمعاتي ميدان كان برگزار بكين ولعين حالا لقل خانواده يان بخت كردوان سرداني عزيزة كان يامكين ببوني پيامي ام خانوادانا بطبقي كارغري بين المللي لسطحي دنيا نسان لو دنيا زور سباس تكن بو وقت كناتي اختيارنا سباس ليو عزيزان با اميد وكا روجي كارغري كي باشكوه فراموش نشدني من ببا اتحادوها وبستقيا تبرنامكي تر اوقاتي كي شتن بو عرزوه.